سەرەتای دروستکردنی ئەم پڕۆژەمان ئەگەڕێتەوە بۆ ساڵی 2000 و تقریبا 11 لە ساڵی 2011 لێرە لەم شوێنە کەمە حەوزێکی خۆڵمان دروست کرد بۆ بەخێوکردنی ماسی کارپ ئەم ماسیەگەرای کە لە وڵاتی خۆمان هەیە لە دوای دروستکردنی تقریبا ساڵێک و نزیکی دوو ساڵی پێچوو لێرە بە عمل نەهات لەبەرەوەی ئاوەکەمان ساردە شوێنەکەمان کەمە ئەو ماسیە خۆیە بێ زیاتر شوێنی ئەوێت. دواتر سەردانی ئێرانمانە کرد بینیمان کە لە مەنتیقەی هەورامان و شوێنەکانی ئێران لە زۆربەی شوێنەکان ئەم جۆرە ماسیە بەخێوە کرێ ئەم جۆرە ماسی سەلەمون. ئێمەش هاتین هەوڵمان دا کە بیهێنینە ئەم شوێنەی خۆمان. لەبەرئەوەی کە لە وڵاتەکەمانا نەبوو زۆر کەمە دەگمەن بوو ئێمە ئەگەر بڵێم لە پارێزگای سلێمانی پڕۆژەیەک لە پێشی ئێمەوە باوەڕ ناکەم هەبووبێت. ئەم پڕۆژەمان لێرە دروست کرد ساڵی 2014 بنیاتمان نا و سەرەتای پڕۆژەکەمان ساڵی 2014 بوو لە مانگی دە تەواو بوو. کاتێکە تەواومان کرد ئەم پڕۆژە ئەوە بوو لە دوای هاتنی قەیران بوو ئێمە نەمانتوانی وەکو پێویست پڕۆژەکەمان بەڕێوە بەرین لەبەر ئەوەی کە کۆمەڵێک گرفتمان بۆ دروست ئەبێت سەرەتا هێنانی بەچکە ماسی ئەوە هەر زۆر بۆ ئێمە ناڕەحەتە. مۆڵەتێکمان هەیە کە حکومەتی هەرێم ساڵانە چەند هەزار بەچکە ماسییەکمان ئەداتێ کە لە حدودەوە بیهێنین. کاتێک کە ئێمە بەچکە ماسیەکە ئەهێنین مۆڵەتی 25 هەزار بەچکە ماسیمان هەیە بۆ نمونە ئێمە خۆ لەوانەیە بتوانین زیاتر بەخێو کەین بەس لەوە چێ ئەگەر بتەوێت تۆ کە دوکاندارێکی یا کەسێک نازانم بە ناوی کۆمپانیا بڕوات ماسی بە گەورەیی کە ئێمە ساڵ و نیوێک لەوانەیە لێرە خەریکی بین بەخێوی کەین بە گەورەیی ئەو ئەیهێنێت نیوەی ئەمەی ئێمەیش ناکەوێت و باجیشی لەسەر نییە، بەڵام ئەوەی ئێمە باجیشی لەسەرە. ئەم ماسیە ئێمە سەرەتا کە ئەیهێنین لە ئێران ئەیهێنین تەبیعی ئەبێ لە وڵاتی ئێرانەوە بێت کاتی هێنانی ئەم ماسیە ئێمە 50 غرام ئەهێنین تقریبا 50 بۆ 100 غرام ئەهێنین ئەو کاتێک کە ئەیهێنین هەتاوەکو ئەبێتە کیلۆ تقریبا 11 مانگی پێچێت 11 مانگ دە مانگ 11 مانگ پێچێت ئەگەر ئەم ماسیە زستانەکەی زۆر سارد نەبێ ئەمساڵ خۆش بوو بەفروشت زۆر نەباری سەهۆڵبەنان نەبوو ئاوەکە گەر سارد ببێ بچێتە دەرەجەی خوار دەوە ئەم ماسیە ینی عەلەف ناخوات لەوەڕ ناخوات و گەشەی ئەوەسێ لە هاوینیشا ئەو کێشەمان هەیە گەر بچێتە پشتی حەڤە و هەژدەوە ئەو کێشە دووبارە بێتەوە جا لەبەرەوە گەشەی زۆر هێواشە بەدەست ئێمە نییە گەر بمانەوێت زوو خۆراکی بین و زوو گەورەی کەین یانی ماسیەک لە 50 غرەم تا ئەبێتە کیلۆ بە ئیسراحەت یانزە مانگ ئەوێت ئەگەر حاڵەتێکی ترمان بۆ دروست نەبێ و جاری تریش باسمان کردووە کێشەی عەلەف هێنانەکەمان زۆر هەیە ئێمە بەڕاستی عەلەف هێنانمان ناڕەحەتە لەبەرەوە شوێنەکەی دوورە تا لەوێ داوا ئەکرێت دروست بکرێت و هەتایەتە سەر حدود و لەسەر حدود ئەگەر مجەوەزی ببێ و ئەگەر ڕێگە بدرێ بێتە ئەم دیو و ئەم هەموو ئەگەرانی لەبەردەمایە جا لەبەرەوە ئەم ماسیە گەورەبوونی پێی ئەچێ زۆری پێ ئەچێ لەبەرئەوە ماسیەکی تەبیعیە ماسیەکی خۆشە ماسیەکە دڕکی تیا نیە ماسیەکە ناوسکی زۆر کەم تیایە پولەکەی زۆر کەمە هەتا چەرم و شتەکەیشی ئەخورێت ماسیەکە چەوری زۆر کەمە ئەو چەوریەی کە هەیەتی ئەبێ بە دوایە بگەڕێی بۆ ئەوەی ئیسفادەی هەیە بۆ لابردنی چەوری خەتەرناک و ترسناک بۆ ئینسان. ئەم پڕۆژەی ماسی سەلەمونە شوێنێکی گونجاو و ئاوێکی سازگار و هەوایەکی پاکی ئەوێت لەبەرئەوە گوندی جۆمەرەسی سەرچاوەیەکی هەیە بە سەرچاوەی چەقان ناسراوە ئەم سەرچاوەیە ئەمێنێتەوە وشک ناکات یعنی لە هاوینە تقریبا کەم ئەبێت بەس بەو ڕێژەیە نییە کە کێشە بۆ ماسی دروست بکات جا لەبەرەوە ئەم ماسیە تایبەتمەندی خۆی جیاوازترە لە هەموو شتێکی تر جیاوازترە ئەبێ ئاوەکەی سارد بێ ئەبێ جەوەکەی فێنک و لەبار بێت ئەبێ شوێنەکەی پاک بێت لەبەرەوە خۆی شتێکی پاکە شتێکی پاکیش ئەخوات جا بەڕاستی بۆ ئەم. وڵاتەی ئێمە و بە تایبەتی بۆ ئەم مەنتیقەی خۆمان ئەم چەمەی ئێمە هەر لە زەنگی سەرەوە تایەتە جۆمەرەسی ئەگەر چەند پڕۆژەیەکی وای تیا بێت بەڕاستی بۆ بازاڕی وڵاتیش شتێکی باشە بەس ئەمە ئەبێ حکومت پشتیوانی ئەو کەسانە بکا کە بەخێوێکە بۆ نمونە ئێمە گەر ئێستا ئەو چەند ساڵەی پێش و کە عەبدولستار مەجید دەستخۆشی لێ یەکەین ماڵی ئاوا بێ بەڕاستی هاوکاری زۆر باشی ئێمەی کرد چەند مانگێک ئێمە ئەمانەوێت بۆی شتەکانمان ماسیەکان بەرهەمەکەمان ساغ بکەینەوە کە لە ئێرانەوە ماسی نێت دوو مانگ سێ مانگ چەندمان بویستایە ماسی مەمنوع کرد و ئەو کاتێک کە ئێمەش خۆمان ماسیمان نەما ئەچوین ئەریزەمانە دا و دووبارە وەکو جاری جاران ماسی ئێرانیە هاتە ناوخۆ جا لەبەرەوە چەند گرفتێکمان هەیە ئێمە بۆ ئەم ماسیە کە ناتوانین بەڕاستی پڕۆژەکەمان زۆر کەین یا زۆری تیا بەخێو بکەین یا هەرزانتر بیخەینە بازار لەبەرەوە شتەکەمان کەمە ئەگەر شتەکەمان زیاتر بێت و بەرهەمەکەمان زیاتر بەخێو بکەین کەمتریش ئەکەوێ بۆ ئێمە بۆ نمونە عەلەفەکەمان ئەچین لە شیراز ئەیهێنین لە شیراز تایەتە حدود خۆی تقریبا هەزار کیلۆمەترێک ئەبێت کە یەتە حدود ئەم جارە گومرکی هەیە ئەم جارە مانەوەی هەیە ئەم جارە فەحسی هەیە لە سلێمانی بەڕاستی شەریکەی ئەو ئێمە عەلەفی لاهێنین شەریکێکی عالەمیە کە چیەتە مەرزی باشماخ چەند ڕۆژێک ئەمێنێتەوە بۆ فەحس و بۆ ئەم جۆرە شتانە. ئێمە مۆڵەت وەرەگرین بۆ هێنانی دە تەن خۆراک. ئەم دە تەنە خۆراکە لەوانەیە لە شەش مانگی سەرەتا نەتوانین دە تەنەکە هەمووی سەرف بکەین لەبەرئەوە ماسیەکەمان وردە. مۆڵەتەکەمان بۆ شەش مانگ ئەخوات یانی ئەگەر ساڵێکی پێ بچوایە یا دوو ساڵی پێ چوایە ئەو دە تەنە خۆراکە ئێمە ئەگەر یەک تەنیشی بێنین ئیتر حەقی خۆمان تەواو بوو لە شەش مانگەکە تەواو بوو یا هەر نەیشی هێنین جا لەبەرئەوە گرفتەکانمان بەڕاستی گرفتێکن لە دەست حکومەتایە ئەتوانێ هاوکاریمان کات و نەمێنێ ئەوانە جا ئەگەر نەمێنێ بۆ ئێمەیش و ئەگەر کەسێکی تریش لەم مەنتیقەیە بەنیازی دانانی پڕۆژەیەکی وابێ ئەتوانێت سەرکەوتوو بێت. ئێمە لە ساغکردنەوەیشیا هەم دووبارە کێشەمان هەیە لەبەرئەوە جادە و ڕێگەوبانێکمان هەیە بەڕاستی پانزە کیلۆمەتر ئەبێ بە خۆڵا بێیت ئەم پانزە کیلۆمەترە ئەگەر خۆڵێکی یانی چەوڕێژێکیش ببوایە باش بوو بەڵام جادەیەکی کۆن جادەیەکی خراپ تەسک وێران کەنەجمە لافاوگر لەبەر ئەوە خەڵکیش ناتوانێت وەکو پێویست بێت زۆربەی خەڵک کەم دەسە کاکە سیارەی بچووکی پێیە ئەگەر لێرە سیارەکە بەرز نەبێ یا دەبڵەکسل نەبێ دەرناچێ ئەگەر جادەکەمان خۆش بێ بۆ سەیرانگا شوێنێکی زۆر لەبارە زۆر شوێنێکی گونجاوە بۆ بەخێوکردنی ماسی زۆر زۆر لەبارە ئەم ئاوەی ئێمە بۆ باخ و باخات لەمە پێش بەکار هاتووە بەڵام باخ و باخاتیشمان ئەگە بەرهەمەکانمان هەر لەبەر نەبوونی جادە لەبەر خراپی جادە بەگران ئەچێتە بازار و بە بازار ئەکرێت جا لەبەرەوە کۆمەڵی گرفتمان هەیە ئەم گرفتانەی ئێمە بەڕاستی گرفت نین بەس لەبەر ئەوەی کە حکومەت خەمساردە، حکومەت بە دەنگمانەوە نایەت، حکومەت گوێت لێ ناگرێ، لای ئێمە بوون بە گرفتی گەورە و گرفتی ناڕەحەت. ئەگەر بتەوێ ئەم پڕۆژەیە لە شوێنێکی تر بکەی، لە شارەزوور بکەی، لە گەرمیان بکەی، هەر تا لە هەڵەبجەیش بیکەی، ناکرێ، لەبەرئەوە ئەم ئاوەی لێ نییە. ئەم ئاوەی کە لە چەمی چەقان هەیە، باوەڕ ناکەم لە لە پارێزگای سلێمانی چوار ئاوی وای تیا بێت. لەوانەیە لە ئەحمەداوە ئەو ئاوە هەیە، بەڵام بۆنەی ئەوەی کە شوێنێکی گەشتیارییە بە کەڵکی بەخێوکردنی ماسی نایەت لەبەرئەوە ئاوەکە ناشیاو بووە جا ئەگەر مەبەستم ئەوە بوو ئەگەر ئەم پڕۆژەیە لە شوێنێکی تر بڵێی ئەکرێت و پێویستی بە جۆمەرەسی و بە چاوگی چەقان نییە نە پێویستیەتی ئەبێ ئیلا شوێنەکەی و ئاو و هەواکەی سازگار و خۆش بێت چونکە جواب نایاتەوە ئیشەکەت. ئەم ماسیە کڕیاری تایبەتی خۆی هەیە یانی ئەو کەسانەی کە ماسی سەلەمون ئەناسن ئەگەر زۆر لە شوێنی دوورەوە بێن ئێمە مشتەریمان هەیە لە قەراخەوە دێت لە دەربەنیخان لە سلێمانی بە تایبەت خۆی یا بۆیە یا تەلەفونەکە ئێمە بۆی ئەنێرین ئەو مشتەریانەی ئەو کەسانەی کە ماسی سەلەمون ئەخۆن ئەگەر چەنە شوێنەکەیش ناڕەحەت بێ بەڵام ئەوە هەڵبەتە کەسێکان کەسانێکی تایبەتن چەنەها خەڵکی تریش هەیە حەز ئەکا بێت حەز ئەکا ماسی سەلەمون بخوات بەڵام لەوانەیە توانای ئابووری بەو شێوە نەبێت نەتوانێت بگاتە ئێرە بۆ ماسی یا لەوانەیە دوور بێ ئیسە ئەتوانین بە سەیارەی ئەم گوندانە بینێرین بۆ ئەو کەسانەی کە داوایەکەن لە سەیسایەق ئەگەر نزیک بێ یا بۆ سلێمانی کەسێکی ناسراو بێ بیبا لە گەراجەوە بۆی بنێرێ بەڵام ئەوانەی کە ئەیانەوێت ماسی سەلەمون بخۆن لە شوێنی دوورەوە بۆی یەن لەبەرئەوە ماسیەکە خۆیان ئەزان ماسی چۆن ماسیەکە و خاسێتی و باشیتی چییە. بەڕاستی لەوانەیە چەند کەسێک پرسیاری ئەوە بکات بڵێ ماسیەکە گرانە بۆچی گرانە؟ هەر ئێمە ئەزانین کە ئەم ماسیە چەنە ناڕەحەت بەخێو ئەکرێ چەنە ئەرک و مسیبەتی هەیە لەبەرئەوە من خۆم ماڵەکەم لێوایە باوەڕ و قەناعەت کە کە ئەگەر شتێکی زۆر زەرور نەبێ ناتوانم لێی دوور بکەومەوە لەبەرئەوە دایم ئەبێ تیای بی ئەبێ جیای کەیتەوە گەورە لە بچووک ئەبێ حەوزەکەی پیس نەبێ بیشۆری دە ڕۆژ جارێک ئەبێ حەوزانە بشۆردرێ خۆ پیسیەکی بەو شێوە ناگرێ لەبەرئەوە ئاوەکە زۆر سازگارە بەس ئەو تۆزەی کە ئەیگرێ ئەبێ لای بەی تیای لابەی لەبەرئەوە ماسیەکە بۆنی ناخۆش نەبێ دوایی ڕەنگی ناشرین نەبێ لەگەڵ عەلەفەکە تۆزێ قەوزە وەرنەگرێ بیخوا جا لەوانەیە چەند کەسێک خاوەنی مەعمەلەکان هەن گوێیان لێ بڵێ ئەم عەلەفە بۆچی لێرە نییە یا ئێمە ئەتوانین ئەو عەلەفە دروست کەین ئەم عەلەفیە ئەم عەلەفەی ئەم ماسیەی سەلەمون تایبەتمەندیەکی هەیە کە سەر ئاو ئەکەوێت سەر ئاو کەوتنەکەی ئەوەیە کە ئێمە ئەبێ بڕۆین وڵاتێکی تر و چەند شوێنێکی دووری بۆ ببڕین هەتاوەکو دەستمان بکەوێ لەبەرئەوە لێرە دروست ناکرێت دروستکردنەکەی بۆیە ناڕەحەتە نا مەعمەل هەیە لە وڵاتی خۆمان لەوانەیە بتوانێت لە ڕۆژێکا سەد تەن خۆراکی ماسی بە دروست بکات بەس ئەمە جیاوازترە تا ئیسە کەس بیری لەوە نەکردوێتەوە مەعمەلەکەی بهێنێت و لەبەر چی بیریش لێ نەکراتەوە پڕۆژەی ماسی سەلەمون لە وڵاتی ئێمە کەمە تا ئێستا کەمە هۆکارەکەیشی هەر ئەوەیە جا لەبەرەوە ئەم ماسیە گران دەریەت بۆ خەڵک سعرەکەی گرانترە لە ماسیەکانی تر هۆکاری زەحمەتەکەیەتی هۆکاری درەنگ گەورە بوونەکەیەتی. ئێمە ئەتوانین لە پڕۆژەکەمان بەردەوام بین هەتا ئەو کاتەی کە حکومەت یعنی هاوکارمان بێ ئەگەر هاوکارمان نەبێ لەوانەیە نەتوانین بەردەوام بین لەبەرەوە ئێمە ئەوە چەند ساڵەکە خەریکی ئەمەین تا ئەم دەقەیەش جوابی نەداوینەتەوە وەکو پێویست کە ئەم پڕۆژەیە و ئەونە تێچوویەتی و ئەونە بەلاوەبوونیەتی و جا بەڕاستی ئەگەر حکومەت هاوکار نەبێ لەوانەیە نەتوانین زیاتر خەریک بین لەگەڵی.